هاوکات لەگەڵ زیادبوونی هەڕەشەکانی ئێران، وەزارەتی دەرەوەی ئەمریکا سەبارەت بە ئەگەری پەرەسەندنی ئاڵۆزییەکان لە ڕۆژهەڵاتی ناوەڕاست ئاگادارییەکی جیهانی بڵاوکردووەتەوە. لەلایەکی دیکەشەوە، وەزیری دەرەوەی ئەمریکا سەبارەت بە ئازادی هاتوچۆی کەشتییەکان لە باشووری ڕۆژهەڵاتی ئاسیا هۆشداری داوە. سۆران خاتری، پەیامنێری دەنگی ئەمریکا ڕاستەوخۆ لە وەزارەتی دەرەوەی ئەمریکا لەگەڵماندایە. سۆران ئەو کاتەت باش. زیاتر دەربارەی ئاگادارییەکەی وەزارەتی دەرەوە چ زانیارییەکت لایە بۆمان باس بکە. بەفراو، یەک لە زانیارییەکان لەسەر پەیوەندی بە ئێرانەوە هەیە لەو لەو هۆشدارییەدا وەزارەتی دەرەوەی ئەمریکا هۆشداری داوەتە هاوڵاتیانی ئەمریکی کە لە ئێرانن کە بە زووترین کات ئێران بەجێ بهێڵن و هەروەها لە ئەگەری ڕوودانی شەڕ و هاتنە پێشەوەی ئاڵۆزیدا ئاگاداری نزیکترین پەناگاکانی ئەو پەناگانە بن کە لە نزیکی خۆیانەوە هەن. وەزارەتی دەرەوەی ئەمریکا هەروە لە ئاگاداریکی جیهانی بڵاو کردووەتەوە هەروە کە خۆت ئاماژەت پێکرد لەوێدا دەڵێ کە بەهۆی پەرەسەندنی گرژییەکان لە ڕۆژهەڵاتی ناوڕاست دۆخی ئاسایش هێشتا نالەبارە لە ڕۆژهەڵاتی ناوڕاست و ئەگەری ئەوە هەیە کە لەناکاو گرژییەکان پەرە بسێنێت. وەزارەتی دەرەوەی ئەمریکا ڕێنمایی داوەتە هاوڵاتیانە ئەمریکی کە لە ڕۆژهەڵاتی ناوڕاستن دەڵێت کە ئاگاداری بارودۆخەکە بن و زۆر بە هوشیاری بجۆڵنەوە و ئاگاداری ئەوە بن لەوانەیە گەشتە ئاسمانیەکان تێک بچن لەوانەیە ئاسمانی ئەو وڵاتانە دابخرێن و لەوانەیە بەرنامەی سەفەرەکانیان تێک بچێت هەروەها هۆشداریک دراوەتە ئەو هاوڵاتیانە ئەمریکی هاوڵاتی ئەمریکانەی کە دەیانەوێت سەفەر بۆ ڕۆژهەڵاتی ناوڕاست بکەن لەوێدا وەزارەتی دەرەوەی ئەمریکا دەڵێت کە باشتر وایە کە ئەو کەسانە کە دەیانەوێت سەفەر بۆ ڕۆژهەڵاتی ناوەڕاست بکەن یا ئەوەی کە لە ڕۆژهەڵاتی ناوەڕاستەوە تێپەڕ ببن پێداچوونەوەیەک بە بەرنامەکانی خۆیاندا بکەن. ئاماژە دراوە لە ئەم هۆشداریدا ئاماژە دراوە بە هێرشەکانی حکوومەتی ئێران بۆ سەر بنکە دیپلۆماسیەکانی ئەمریکا لە ڕۆژهەڵاتی ناوەڕاست و وەزارەتی دەرەوەی ئەمریکا دەڵێت لەوانەیە حکوومەتی ئێران و ئەو گروپە میلیشیایانەی سەر بە حکوومەتی ئێران دیسان هێرش بکەنە سەر بنکەکانی دیکە یا بەرژەوەندیەکانی دیکەی ئەمریکا لە وڵاتەکانی دیکەی دەرەوەی ولایەتە یەکگرتووەکان و هەروەها ئەو شوێنانەی کە پەیوەندیدارن بە ئەمریکا و تەنانەت ئەو شوێنانەی کە پەیوەندیدارن بە هاوڵاتیانی ئەمریکیشەوە. هاوکات لەگەڵ ئەم هۆشداریانەی وەزارەتی دەرەوەی ئەمریکادا وەزیرانی دەرەوەی وڵاتانی باشووری ڕۆژهەڵاتی ئاسیا کە ناسراون بە ئاسیان ئەوانیش هۆشداریکیان داوە لەسەر ئەو ئاڵۆزیانەی کە لە ڕۆژهەڵاتی ناوەڕاست هەیە و دەڵێن کە ئەم ئاڵۆزیانە و ئەم پێشهاتانە هەوڵەکانی نێوەندگیرەکان لاواز دەکات و ئومێدەکان بۆ ئەوەی کە بۆ ڕێکەوتن لە ڕێگەی دیپلۆماسی و وتوێژەوە لەنێو دەبات. دەزانین کە مارکۆ ڕوبیۆ وەزیری دەرەوەی ئەمریکاش بۆ بەشداری لە کۆبوونەوەی ئەم وڵاتانە ڕۆشتووە لە فیلیپین هاوکات بە لەگەڵ ئەوەی کە مارکۆ ڕوبیۆ گەیشت بە فیلیپین هەندێک لە ڕۆژنامەکانی ئەو وڵاتە وتارێکی مارکۆ ڕوبیۆیان بەڵاو کردەوە کە لەوێدا مارکۆ ڕوبیۆ هۆشداری دەدا کە دەڵێ باشووری کەشتیوانی لە باشووری ڕۆژهەڵاتی ئاسیا بە هیچ شێوەیەک ئاسایشی دەستبەسەر نەکراوە ئەو نووسیویە ئەگەر بێت و ئەم ئاوانە کە ڕێڕەوێکی زۆر استراتیژیکن لەلایەنە وڵاتێکەوە کۆنترۆڵ بکرێت کە ئەو وڵاتە ئامادەیە بازرگانی وەکو چەکێکی ژێئۆپۆلەتیک بەکاربێنێ ئەوە چی دیکە هەڕەشەیەکی گەورەیە بۆ سەر ئەمریکا بۆ سەر هاوپەیمانانی و سەر بۆ سەر ئاسایش و ئەمنیەتی ئەمریکا و هاوپەیمانانی و هەروەها داهاتووی ئابووری. مارکۆ روبیو هەروەها جەختی کردووەتەوە کە ئەمریکا پابەندە بە ئەو بەڵێنانەی کە بە فیلیپین و هاوپەیمانەکانی دیکەی لە ڕۆژهەڵاتی باشووری ئاسیا داویەتی. ئەم یاداشتە پاش ئەوە دێ کە ڕۆژی چەند ڕۆژێ لەوە پێش پێکدادانێک لە نێوان هێزەکانی پاسەوانی سنوور و پاسەوانی سنووری چین و فیلیپین ڕوویدا، سوپای فیلیپین بەڵاوی کردووەتەوە کە دەڵێ هێر هێزەکانی پاسەوانی سنووری چین تەقەیان لە هێزەکانی فیلیپین کردووە، سەربازێک بریندارە و هەندێک زیان بە قایقێکی هێزە دەریایی فیلیپینیش گەیشتووە. هەر پاش ئەم ڕووداوە وەزارەتی دەرەوەی ئەمریکا ڕاگەیەندراوێکی بەڵاو کرد ئەو هێرشەی ئیدانە کرد و وتی ئەو هێرشەی چین کارێکی مەترسیدار و دەستدرێژیکارانەیە. بەڵێ سۆران خاتری، پەیامنێری دەنگی ئەمریکا لە وەزارەتی دەرەوە، سپاس بۆ زانیارییەکانت. بەلێ بینەرن هێژا ئەم باڵەوە دکشینن سەر وێ یەکێ ک ئیرۆ پشتی چەند کێلیلکێن دن وەزیرێ جەنگێ پیت هێگسێس و فەرماندارێ گشتیێ ئارتێشا ئەمریکایێ دان کەین دانشتنەکێ لە کۆنگرسێ دکن و بەرسڤا پرسێن سیناتۆران ددن. پەیامنێریشمان ساڵە پەیامنێری کۆنگرسمان مەریوان حەمە ڕۆماڵی ئەم دانیشتنە دەکات و وردەکاری زیاتر پێشکەشیەوە بینەران دەکات، لەگەڵمان بمێننەوە بۆ بەردەوامی بەرنامەکەمان.